سلاتان لێ بێزاریش کە خۆشحاڵ بەم جارەش بە ڤیدیۆیش کە پێوەی ئازیز ئەگەم و داوای لێ بردنەکەم کە ئاوا درەنگ درەنگ لە ماوانەیە ڤیدیۆ کە منیش بەهۆی سەرقاڵبوون وە وەک هەموو کاتەکانی کە پێشەکی ئەمە ئەمەوە بڵێم کە من بۆیە هەموو کاتێک پرسیارەکەم لەو کەسانی کە نام بەنامە بە تایبەتی قسەم لەگەڵاکەن کە ئایان ناویان بێنم لە ڤیدیۆکانە یاخود نا بۆیە ئەو پرسیارە ئەەکەم لەبەر ئەوەی کە هەندێک لە هاوڕێیان کە نامە ئەنێرن خۆیان ڕاهێنەرن یاخود چەند ساڵێک پاڵەوان بوو لە پاڵەوانێتەکانی عێراق و دەرەوەی وڵاتە بۆیە حەز ناکەن ناویان بهێنرێت لە ڤیدیۆکانە تاوەکو لە لای خەڵکی چۆن ئەڵێیت ناویان نەبیسترێ بۆیە و مافی خۆشیانە بۆیە هەموو کاتێک ئەو پرسیارە ئەەکەم لەبەرەوەی من لێرە ناتوانم ناوی کەس بڵێم هە تاوەکو خۆر رازی نەبێت لەسەر ناوهێنانی بەس پرسیارەکەی خوێنمەوە ئەویژاڵێم سڵاو بەڕێزم من یاریزانێکە ماوەی 4 ساڵە بێ یاری لەشتوانی ئەەکەم تەمەنم 23 ساڵە یەکەم جار هاتمە ئەم یاریەوە کێشم 45 کیلۆ بوو ئازاری پشتم زۆر بوو من بۆ ئەوە چوومە یاریەکەەوە بووی کە ئازاری پشتم نەمێنێت چەند کێشەیەکی تر ئێستا سوپاس بخۆ ئەو کێشانم نەماوە یان زۆر کەمە یان هیچ ئازارێکی پشتم نەماوە هەڵی یەکەم لە یاریکردن هیچ جۆرە پرۆتینەکەم بەکار نەهێنا بۆ یە کێشم زۆر بەرز نەبووە بەڵام ساڵی دووەم وای پرۆتین و واتەوەی پرۆتین و چەند پرۆتینێکی ترم بەکارهێنا ئیسفادەم لێکردن بەڵام حەزمی ماسولکە هێشتا لە ئاستی کەسێکی ئاسایی گەورەتر نەبووە بە ئێستاشەوە کێشەی حەزمی ماسولکەم هەیە بۆیە لە پرۆتین بێزار بووم زۆر لە شەریەکانم بەکارهێنا بەڵام کێشم زیادی نەکرد خۆت حەجمی ماسوکانم زیادی نەکرد و هەوڵی خواردن باشکردنمدا بەڵام ئیشتیهام باش نەبوو یانی خواردنم زۆر بۆ ناخورێت ئەمە بەشێکە لە پرسیارەکەی تەمان شەیەکە شتیان تۆزێکیکە بۆ خوێنمانێ سەرەتا تۆ نابێ بڵێیت من وەکو کەسێکی ئاساییم ئێستا لەبەر ئەوەی با باسی دەستکەوتەکانە بکەین هەموو کەسێکە دەسەکا بە شتێک هەڵبەتە ئامانجێکی هەیە تۆ ئامانجەکە دۆ بۆ کە پشتێشەکەت نەمێنێ وەکو خۆت وتت وەزنت کەم بووە بیستوتە وەزن زیادکەی تۆ ئێستا هەردوو ئامانجەکەت پێکاوە هەم وەزنت زیاد کردووە هەم ئازاری پشتیشت نەماوە تۆ کە ئازاری پشتت نەماوە و وەزنیشت زیاد کردووە ئەما کەواتە ئامانجەکەی خۆتت پێکاوە مەڵێ من کەسێکی ئاساییم ئێستا تۆ کەسێکی ئاسایی نی تۆ ئێستا بووی بە وەرزشەوان تۆ ئێستا وەرزشەوانێکی قەت ناڕازی مەبە لەو بەشەی کە پێی گەشتویت ناڕازی بوون لەو بەشەی کە پێی گەشتوی تووشی هەڵات ئەکات وەک لە بەشی دووەمی پرسیارەکە تا خۆت بەتی ئەکەیت هەموو کەسێک ئاستێکی دیاریکراوی هەیە بۆ گەشەکردنی لەش هیچ کەسێک نییە لەشی بەبەردەوامی گەشە بکات واتە بەبەردەوامی تۆ کە تەمرین بکەیت بە پێی ئەو ساڵانی کە تەمرین ئەکەیت هەر لە گەشەکردن و لە گەشەکردن و لە گەشەکرد نابیت و بە جسمتەوە بە لەشتەوە دیار بێ کە تۆ گەشە ئەکەیت بەڵێ گەشە ئەکەیت بەڵام هەندێک جار خانەکە گەورەتر ئەبێت خانەکان زیاتر ئەبن خانە کەم ئەبێتەوە خانە لەدەست ئیت هی ماسولکە هەروەها خانەکان بچووکە بنەوە ڕێژەی خانەکان زیاکە دایمە حەزمی تۆ لە یاریکردنە ئەبێت حەزمێکی دیاریکراوت نابێت و بەردەوام لە گەشەکرد نابیت ئەمە ئەبێ مۆرکەن لە مێشکتانە ئەبێ ئەمە تەبعکەن لە مێشکتانە بەهۆی ئەمەوەیە کە یاریزان ئەچێتە ناوی یاریەوە تووشی هەڵا بێت دوای ماوەیەک لە یاریکردن وەکۆم برادەرەمان کە 4 ساڵە ئەم برایەمان کە 4 ساڵە تەمرین ئەکات وەرزشەکات دوای ماوەیەک تۆ سەیرەکەی بۆ هەدەفێکی دیاریکراو چوویت بۆ پشتێشە چووی یا بۆ ئەژنۆیەشەک چووی با بۆ هەر جومگە و ماسولکەیەکی کرد کە هەستە بە ئازار کرد بێتیایە ئەنجامەکەی خۆ دەپێکی هەستەکەی تۆزە گەشەت کردووە سەیرەکەی سەیری یاریزانەکانی دەوروبەرتەکەیت زۆر زۆر لە تۆ زیاتر گەشەیان کردووە بۆنیەوەی چەند هۆرمۆنات و دەرزی و ئەمشتانە بەکارێنن تۆش تووشی هەڵە ئەکەن تۆش بە هەڵەیە ئەبن و ئەم هەڵە تێکەوتنی ئەم هەڵانە بەدەست خۆت نییە سروشتی ئینسان وایە زیاد دایم هەڵ بۆ زیاتر هەیە ئەمە وەکو پارە پیاکردن وایە هەتا پارە زیاتر پێیا کەیت ئینسان داوای زیاتر ئەکات قەت ناڵێ بەسە حتا ئەگەر زەرەری شێ لێ بە ئەگەر خەوی شێ نەمێنێ ئەگەر لە ناو جێگەیە نەتوانی ئەم لاولاش بکەیت هەر داوای زیاتری ماسولکەی زیاتر ئەکەیت بۆچی ئەگەر پرسیارە لێ بکەن بۆچی خۆشە نازانی بۆچی دە مەسەلەن هەیە بۆ جوان دەرکەوتنی ئەوێت هەیە بۆ سەرنجڕاکێشانی ئافرەتی ئەوێت یاخود
ئافرەت هەیە بۆ سەرنجڕاکێشانی پیاوێت هەروەها هەیە بۆ ترسانی ڕێگەزی بەرامبەری یاخود ترسانی کەسی بەرامبەری ئەوێت بۆ کەمەنێکی ترسێنەری و تۆقێنەری هەبێت هەیە بۆ ئەنجامی ئەوەی ئەوێت کە تەندروستێکی باشی هەبێت هەیە بۆ وەکو جەنابێت کە ئازاری بەشێکی دیاریکراوی جەستەت هەبووە ویست تۆ ئازارت نەمێنێ لەخوا بەزیابێ هەدەفەکی خۆشت پێکاوە زۆرم پێخۆشە ئێستا ئەمێ ئەوەت بۆ ڕوون بکەمەوە بە وەرەقە و قەڵەمێک کە چۆن لەشی تۆ حەدێکی لیمیتی هەیە حەدێکی دیاریکراوی هەیە کە ئیتر لەو حەدە زیاتر پێتەوە دیار نابێت کە تۆ گەشەو کردووە و بۆچی بەردەوام ئەبی لەسەر وەرزش ئەگەر ئەمە بۆ نمونە بە توانای لە سەدی حەلی بکەین بۆ نمونە لە ڕێژەی لە سەدە بۆ نمونە ئەمە توانای جنگەکانی تۆیە لە سەدا سەد توانای خۆیان هەیە ئەگەر تۆ ماسولکانت تا ئەم حەدە هێناوە تا ئەم حەدە هێناوە واتە لە سەدا شەست و تۆزێ بەرەو سەرەوە ئەو کاتە تۆ توانای ماسولکەی زیاترت هەیە پەیای کەیت کەواتە ئەتوانی ماسولکەی زیاتر پەیا بکەیت بۆ ئەوەی کە نزیکی ڕێژەی لە سەد لە سەدەکە بیتەوە کە هیچ کەسێک نزیکی ئەو ڕێژەیە نابێتەوە بە شێوەیەکی تەبیعی تەمرین بکا بە شێوەیەکی تەبیعی وەرزش بکات وابزانم تێگەن لە مەبەستە بابینە سەر خواردن خواردنەکەت تۆ لەم حەدەیە بۆ نمونە لە سەدا پەنجاهە کاتە لە سەدا پەنجاه کە گەیتەنیوە بۆ نمونە تۆ خواردنەکەت متەکامل نەکردووە سیرەکەی نەقص هەیە لە خواردنەکەتە ئەوە ئیهمال کە وەبکار ئەو لاوە کە تۆ پرۆتین بەکارێنیت یاخود چشتێکی ئێستا وەشت بۆ ڕووناکەمەوانە من بەس باسی خواردنت لەگەڵ ئاکەم لێرە تۆ خواردنەکەت نەهێناوەتە سەر ڕێژەیەک کە یەکسان بێت لەگەڵ ئاستی پەیاکردنی ماسولکەتە ئەو ڕێژێ وەربگری کە ماسولکەت پێویستی پێیەتی ئیحتیمال هەیە نەقسی خواردنت هەبێت من لەبەرەوەی تەنها چەند نامەیەکی تۆم بینیوە بۆیاڵم ئیحتیمال هەیە نەقسی خواردنت هەبێت ئیحتیمال هەیە وەرزشەکەت کەمتر بێت لە خواردنەکە یاخود زیاتر نەبێت لە خواردنەکە یاخود خواردنەکەت زیاتر بێت لە ڕێژەی وەرزشەکە بۆیە ئەو ماوەیە کە زیادی کردووە دواوابینە سەر وەرزشەکەت تۆ بۆ نمونە وەرزشت تۆزێک لە خواردن زیاتر کردووە سەیرەکەی لەم حاڵەتەیە تۆ زیاد ناکەیت وەرزشت کردووە بەڵام زیاتر لە ڕێژەی خواردن واتە خواردنت بە ڕێژەی پێویست وەرنەگرتووە بۆیە ئەبێت ئەم شتانە باڵانس بکرێت لە کاتی وەرزشکردنە بۆیە ڕاهێنەر لێرە ڕاهێنەر دەور ئەبینێت کەسەکە خۆی دەور ئەبینێ بۆی کە ئیهمالی بکە لە ماڵەوە یاخود لە هەر شوێنێکی کە بەشی دووەمی پرسیارەکەشە بۆ ڕوونەکەمەوانێ بۆ نمونە ئەگەر هەست کاتێک حەجمی ماسولکەت گەیاندە سەرو لە سەدا سەد ئەم ڕێژەیە واتە بەرزت کردەوە و خواردنیشت بەرز کردەوە کە ئەمە بە هیچ شێوەیەک ڕوو نایەت کە هەموو ئاستەکان وەکو یەک بێت بە هیچ شێوەیەک ڕوو نایەت بۆ نمونە حەدی لیمیتی تۆ هەتاوەکو لە سەدا سەدە بەس ئەمە بەرزێ کردوتەوە لەم کاتەیە چییە بێت لەم کاتەیە بێتە هۆی سترێسی سەر جومگەکان ئەمە لە مانگی یەکەم و دووەم و سێما لێت ڕوو نایە من یاریزانی پاڵەوانێتی زۆر زۆر هەبووە نامەیان بۆ ناردووم هەموویان کێشەی جومگەیان هەبوو تکایە ئەمە بە ئێوە ناوترێ وەکو یاریزانی سەرەتایی بە ئێوە ناوترێ کە کێشەیان چی و چی نییە تۆ تەنها جەستی ئەوان بە ڕووکەش ئەبینیت نازانی لە ناوە چه مشکلەیەکیان هەیە اینجا تۆش خۆت تووشی ئەو مشکلانە مەکە بۆ نمونە تۆ ئەگەر ڕێژی ماسولکەت لەسەر و توانای جەستەتەوە بەکاربێنی واتە وەزنێک دەست بەیتیە کە لەسەر و توانای جومگەکانتەوە بێ ئەو کاتە تۆ تووشی ئیصابە ئەبیت لەمە وەکو پێت ئەڵێم لە یەک مانگ و دوو مانگە ئیحتیمال هەیە لێت دیاری نەیە بەڵام لە دوای یەک مانگ و دوو مانگەوە اینجا ئەو کاتە هەست بە ئازارەکە کەی کە هەستیشت بە ئازار کرد ئەو کاتە کار لە کار ترازاوە یاخود تۆزێت درەنگ ئەبێت بۆی کە چاک بیتەوە و پێویستە دوورکەویتەوە لە وەرزش اینجا بۆ خۆ تووشی ئەو حاڵەتەکەی دووهەمینیان خواردنە من خواردن لە چەند ڤیدیۆیەکی کە شاوتوومە تکایە خواردن کەم بخۆن بەڵام باش بخۆن واتە باش خواردن مانای ئەوە نییە تۆ قاپێکی ئەمەنە تەواو بکەی بە تاقی تەنیە مانای ئەوەیە قاپێکی بچووک بخۆ بەڵام زۆرترین ئیسفادەی لێ بکەیت نەمەعیدەت ئەزیەتەیە نە ڕیخۆڵەکانت لە ناوسکە ئەزیەتەیت هەروەها ئیشێکی کەمتر بۆ مەعیدە و ڕیخۆڵەکانت دروست ئەکەیت کەمتر هیلاکیان ئەکەیت و لە هەمان کاتیشە سوودێکی زیاتر بەجەستەت ئەگەیەنێ واتە بە ڕێژەی ماسولکە قازانجی ماسولکە و ئێسخان و پێستیش شکێتەوانێت هەروەها وەرزش هیچ ڕاهێنەرێک نییە بڵێ بزانێ کە تۆ پێویستی بە چەندێک وەرزشە لە جەستەی خۆت خۆت ئەیزانی خۆت هەستی
تشنجت هي خود همو او هستانی که یکی خود هته او راهنری که سرپرشتی دکد هست بو ناکه که تو جمگه که ازاری تیا بید یا خود گشتوی تا حالتی تشنوز کردن یا خود گشتوی تا او حالتی که محصول کد ای تی پی یا خود وزی لیه برا بید و پیویستید با استراحت بید او حالت خود هستی پی اکن بو امان ابی خود سرپرشتی بکن و راهنر اویل سره که کورسی که تنسیقی ازالی تنسیقی محصول کهی با تو بنوسیت او دوائی چرمان یک او کورس بگرد حتا او کهوی که تو لشت به تنسیقی بمینه توانه خود خود هیلاغه که راه نر بسر سریش تو باسته نه توانه واولی بکا که تو دو تکرار زیادتر بکید اگر خود هواست لینه ببی کهید هیچ کسی با طبیعی ناگات حالتی اولا صدا صدا بگیت حالتی اولا صدا صدا دوائی چند بانگ یک توشی اصابه ابید توشی مصابون ابید و گیشتش حالتی ام لصدا صدا کتوانای جمگه کانده لو کاتا هست به کم یک زیادتر بونی رجی محصول که اکید بلام زیادتر بونه که اول نیه که تو دلت پی خوش بیه و اوی که یاریزانی که برام برتبینی به هورمون گوره بایا خود بشتی کلو بابته جا با موضوعی پروتین اگرش که حالی پروتینم بکره نه و امشتانه سودم لیو اگر تو وزنم برز با تو او بزانه لو کاته ها چشتی کت خوارده و پیت کتو برواب که پروتین اکت بخوارده و نت خوارده یک حساب بو احتمال هی ببانه او لوسینی که لپروتین اکه که لوی پروتین اکه ها بو رژی انسولینت برز بو بیتو و زیادتر چورید کو کرد بیتو آنه خوب خوش دالید هستم محصول که گوره بو نکرد بو اویش به های رژی لوسینی که تیایه بو رژی انسولینی لشت برز بیتو خانه چوری کانه زیادتر چوری خزن نکن وگل محصول که تو خود لوانه کسی شی توزه لروجستی و ضعیف در کوت بیتی و استکه وزنت برز با تو خود لیت محصول کم زور پیو دیار نما عادتا نو کسانی که ضعیف نگه بشیوه یکی محصول کهی گوره بن او عادتا بشیوه یکی دروست نانیان خواردو بشیوه یکی دروستی ورزشی نالم دروستی تندروستی نالم دروستی تندروستی ابیت وزد چوری لگل آبی و عادتا بشیوه یکی دروستی ورزشی نانیان خواردو رنمایی انجام بذار کردو بانمونه. اما لبش یکمی ویدیو که بود، بشی دومی لسر او بو اکم کالید استهورمون با کار بیانم ضرری نبید. یعنی لدهاتو دکیشم با دروز نکرد من راه نرکم هورمون زور با کمی با عریزان انو سید مگر خود دوای بکید. من چند کشی زیاد کردنم هبو پینویتوم هورمون با کار بیانه. تا آخر کورس که دوای هورمونم کرد چون که لپروتین بیزار بوم آیا هورمون بکر بینم سپاس بو والام دانوات سپاسی نا برزم من حزه هم خزمتی همو تام کم و والامی او پرسیارد لفیدیوی چکا بو وکم بو این ویدیوی زور درودریش نبید وابزم درودریش بو هیوادارم سوتن زنیاری کن ور گرتی بید و کپیشتن آلم پروتین بکر بینن اما و تعمل یک یک لنتیجه کن و نتیجه چنه های تریش هیه که سودی علیه نبینی و تنها وکو و پرف رو بید پیموتون لحنه حالتا هیه توانی بکاری بینی بلام او حالتانه و نزورنی و رجی که خلق بکاری کاتی که خوش بو همو لایک و خواتان رو بید.